ناوی پێغەمبەری ئیسلام چیە؟ محمد صلی اللە علیە وسلم. صلی اللە علیە وسلم. باوەڕ بکە لە هەنەک لە کەسەکم پرسی یەک کۆیەک نەیزانیە ستەمیم نیە یەک کۆیەک ناوی پێغەمبەری ئیسلام یەکەم جارە ئەوە لەگە هیچ نیە بەڵام هەر حەز دەکەم ئەوە یەک کۆیەک هەیە نازانی کاک هەیە نەیخیندیە با یەک کۆیەکی بزانی چیە ئەگە زانی ئەوە خەڵاتی وەردەگری. بەرنامەکەم خێرخوازی نیە خێر بە کەس ناکەم ئەمن چما تا خێر بە خەڵکی بکەم بەرنامەکەم ئەوەیە سوالت لێ دەکەم پرسیارت لێ دەکەم جوابم دەدەیەوە بە سەربەرزی خەڵاتەکەت وەردەگری هیچ منەتی تێدا نیە. سڵاوی خوات لێبێ بەخێر بێی سەرچاوم ئەو بەرنامەیە لە مێژە لە بیرۆکەی خۆمدا بووە حەزم کردیە بەرنامەکەی دابنێم و خەڵکەکی فەقیر ئیسفادەم لێ بکە بیرۆکەی خۆمە و کەسیش دامم ناکا بە خۆم مدیری کەناڵەکەی هەر بە خۆمم پێشکەشکار هەر بە خۆم مادیەن هەر بە خۆم لە خوای بەسیاتی فەزلی خوای گەورەیە. ئامانجت چی بوو لە دانانی ئەم بەرنامەیە؟ جوانترین ئیش لە بە فکری خۆمە کە کەسێک محتاج بێ هاوکاری بکەی جوانترین ئیشە کابرا من خێری پێ ناکەم خێری پێ ناکەم حەقی خۆیتی پرسیاری لێ دەکەم پرسیارەکان دەزانی جواب داتەوە هەدیە خۆی وەردەگری ینی دیاری خۆی وەردەگری زیاتر نییە هەدیەکان چی؟ هەدیەکان بڕی هەر سوال و 25 هزارە زۆر پێشنیارم دەکەن دەرێن زۆرە پارەکە زۆر نیە لۆ کەسە چی کابراکە سوای لێ دەکەی علاقل بگاتە 200 هزار ئەشکەوە گری ئیسفادە لێ بکە ئەمیش دەتوانم ئێستا بەرنمەکەی بکەم و زەرفی دانێم و مقابلی لە کابراشکەم برێم کاک هەر سوالە چی زانیت خەڵاتە چۆردگە هەر زەرفە و 5000 ناودانێم دە پرسیاری لەکەم نابتە 5000 نابتە 50000 تێدەگەی بەڵام ئەگەر ئەوها 25 25 بیدێ ئیسفادەی لێ دەکا حەقی خۆشتی خەڵاتە جواب دەداتەوە دیاری خۆی وەردەگری هیچ منەتی تێدا نییە خەڵکە بۆ پارەیەکی زۆر بباتەوە هەیە 200 هزاری بەخشیش و ئەوە وەردەگری ینی خەڵاتەکانی خۆی ئەوەی کە دەزانی هەیە 250 وەردەگری حەسە پرسیارەکانە باش مامۆستا فاخیر لە بەشێک لە کۆمێنتەکان بینیم ڕەخنەی ئەوەیان لێ دەگرتی کە گوایە بۆ خۆ دەرخستن ئەم کارە دەکەی ئەمن پێویستم بە خۆ دەرخستن نییە هیچ پێویستم بە خۆ دەرخستن نیە هەموو خەڵک دەمناسی دەزانی فاقیرەریمە ئەم تەنها ئەو کارە دەکەم قبری خۆم گەورە دەکەم زیاتر نا هەوڵ دەدەم کابراەکەم دەموێ هەر ئاخیری عمرمیان دەمەوێ لەو تەمەنەی کەمایتم تەنها قبری خۆم لە دنیایدا دە قبرەکەم گەورە بکەم زیاتر نا واتە ئەمەش بۆ نە دەچێتە بەشێک لە چوارچێوەی ئەو کارە خێرخوازیانە کە تۆ پێشتر لە ڕابردووش کردووتە. ئەم ڕابردوو کردوومە لە پشت کامیرەش دەکەم بەڵام ئەوە خێرخوازی نیە ئەوە بەرنامەی پرسیارە کابرا بە سەربەرزی جواب دەداتەوە و حەق خۆی وەردەگری هیچ منەتی لەسەر ناکەم سوال لێ دەکەم جواب دەدێ و خەڵاتت دەکەم هیچ کە نییە با کەس نەباتە قالبە چیۆ برێن خەڵک بەسە خۆی داچۆ کەس ناشێتەوە من بەرنامە چۆم کردیە کەس نەشێتەوە کەس هەست بەوەی نەکای فەقیرە مستحقی دێم دەتبینم وا دەتبینم چ کارێک دەکەی مقابلە لەگە دەکەم سەربەرزیە لۆ تو سوالت لێ دەکەم جواب دەدەی و خەڵاتی خۆت وەردەگری وەکو هەموو بەرنامەک پرسیارەکانت قوڕس نین؟ پرسیارەکانم باشن پرسیارە ئەو هەر بخۆی سیستەمی منە یەک کۆیەک ناوی پێغەمبەر ئیسلام یەکەم جارە ئەوە لەگە هیچ نییە بەڵام هەر حەز دەکەمەوە یەک کۆیەک هەیە نازانی کاکە هەیە نەیخیندی با یەک کۆیەکی بزانی چیە ئەگە زانی ئەوە خەڵاتی وەردەگری خەڵک هەبووە چوویتە لای بویستوتە مقابلەی لەگەڵ بکەی ئامادە نەبووە قسەت بۆ بکە؟ باوەڕ بکە لە لە کەسێکم پرسی یەک کۆیەک نەیزانیە ئەزت بۆ دەبۆ سوالەکانم ئاسان نیە قورسە کاکە بۆ هەندە کەس قورسە ئیدی حەڵاڵی بی و دەستی خۆش بی کە جواب دەداتەوە و حەقی خۆی وەردەگری. باست لەوە کرد هیچ کەسێک پاڵپشتی تۆ نیە واتە تۆ ئەو کارە هەر لەسەر ئاجیتفانی خۆت دەیکەی؟ بەخۆم ئەو کارە دەکەم و لە خوای بەزیادی خوای گەورە دەرکەی لێ کردوومەوە بڕیارم دایە وەعدم بە خوای خۆم دایە خوا چەندم پێ بەخشی بە نیوە بم هەرچی پێی بەخشیم خوا کە منیوە لەگە خەڵک ئەوەی هەم بی ئەوزە هیچ یعنی کەم بی زیاد بی بەڵام وەعدم دایە کە هەر خوا هەر شتێکی دامێ ئەمن نیوە بم لەگە خەڵکی هەژار نیوە بم ئەوزە ئەوەندەی لە دەستم هات تێ زیاتر نییە. لە داهاتوو چی لەم پرۆگرامە دەکەیت هەر وەکو ئێستا دەمێنێتەوە یاخود ڕای دەگریت یان فراوانتر دەبێت؟ ئینشاڵا فراوانتر دەبی ئینشاڵا گەورەتر دەبی فراوانتر دەبی ئینشاڵا ئەخە ئەم لەو بەرنامەش دەکەم خەڵکێکی زۆریش هەیە لەو وڵاتەی هەیە دەبینی کابرایەک دەچی دەڵێ وەرە نەفەرێکی خێرخواز دەبین ڕێزم هەیە لۆ هەموو خێرخوازان هەمویان نارە من دەجانم نەفەرێکی خێرخواز دەبین تۆ دەرێ ئەو دەوەڕەقەم لۆ بکە خێر دەرێ باشە لەگایەکی کلچی دەکاتە خێر یان لە دەوەڕەکەی وەڕەقەش دەکاتە خێر کە دایت ناوەرچی مەوانە کە کابراەک پێم بڵێ فاخیر دەعمت دەکەم لەو بەرنمەی ناوی دەڵێم ئەو بەرنمەیە بە سپۆنسەری فلانە ئەوەندەشی دایمێ ڕقەمەکەش دیاری دەکەم کە چەندی دایمێ و چەند بەرنامەش پێ دەکەم لە بۆی چاوم لە یەک دیناری کەس نییە. هیچ کەسێک دەحمی کردووی تا ئێستا بۆ بەرنامەیە؟ کەس دەعمی نەکردم بخۆم ئێستا بەرنامەکەی خۆم بەڕێوە دەبم و ئەی لە داهاتوو ئەگەر هەوڵێک هەبێت؟ ئیلا بە سافی دەبی شتەکە ڕوون بی. یعنی ئێستا کە ئەتوو بێی بڵێ ئەمن دەحمت دەکەم لەو بەرنامە 10هزار دلار دەحمت دەکەم ئەم 10هزار دلار یەکسەر لە بەرنمەکەی دەڵێم 10هزار دلارم لە فلان کەس وەرگرتیە لۆ ئەو بەرنمەیە ئەوەندە بەرنامەی لە حیسابی ئەو کابرای دەکەم لۆ فەقیران دیار بی نەک لە 10هزار دلارەکە یان لە هزار دلارەکەی ناکەم یەک سند بکەویتۆک نەخۆم مامۆستا بۆ ئەم پرۆگرامەیە پێویستیشم پێ نییە ئەگەر هەبوو ئەوها دەکەم ئەگەر نا پێویستم پێ نییە بەخۆم لە خوای بەزیاد بی خوا دەرگای لێ کردیمەوە ئینشاءاللە ئەگەر بەردەوام دەم هەتا خوا دەرگای لێ کردمەوە بەردەوام دەم. بۆ ئەم پرۆگرامە هیچ ستافێکت لەگەڵە بۆ گەنجت لەگەڵە بۆ ئەوەی هاوکاریت بکەن تاوەکو پرۆگرامەکە بە شێوەیەکی ڕێک مامۆستایەکی بەڕێزی ئاینی لەگەڵە کە خەڵکەکەم بۆ دەبینتەوە دەڵێ فلان لە بازاڕە خەڵکم بۆ دەبینتەوە لەگەر برادەرەکیت کە مسەوەڕە بەڵام بەخۆم و عاد سعیدی ئەو تەسویر دەکەەوە منش بەرنامەکەی تەقدیم دەکەم و هەموو مونتاج و شتەکان هەموو بەخۆمانین و بڵاو دەکەین و لە تیکتۆکی خۆمان و کۆتا پەیامت چییە لەسەر ئەم پرۆگرامە و لەسەر ئەم بابەتەوە بۆ ئەوانەش کە ڕەخنە دەگرن؟ هیوادارم هەموو کەسێک دەرکرا دەستکراوە بی هەموو کەسێک دەستکراوە بی بەرامبەر بە خەڵکی هەژارەوە بەرنامەکەم وابزانام شتەکی نوێیە شکاندنەوەی کەس نییە دیسان بەرنامەکەم خێرخوازی نییە خێر بە کەس ناکەم ئەمن چما تا خێر بە خەڵکی بکەم تێدەگەی خوای گەورە دەرکەی لێکردنەوە بەرنامەکەم ئەوەیە سوالت لێ دەکەم پرسیارت لێ دەکەم جوابم دەدەیەوە بە سەربەرزی خەڵاتەکەت وەردەگری هیچ منەتی تێدا نییە ئەوەیە مەسەلە.